ئێستا حکومە ئیتیحادی دواخیانت شازای ئۆکتۆبەر دەسەڵاتێکی سەدی سەدی کەوتە سەر کەرکووک و تەسەڕوفی پێکردێتن ئەو بەرپرسە مەحەلیانەی لەوێن گەندەڵێکی تەواوی تێکەن وەکو ئەزاندرێت بە تەنکەر بۆ کوێ ئەو دیوەکەنێن دیارە خۆ ئێوە ئاگادارن بۆ کوێ ئەو بوونەوە تا ئەبرێ ئیتر هەموو خەڵکە زانی بۆ کوێ خۆ ببانێمەوە ناڕوە بەلایەکی ترەوەڕوە ئەوێش معلومە ئاودی سنووری ئێرانێک